هێرش و پەلاماردانی مەسیحییەکانی میسڕ لەلایەن گرووپە جیهادی و توندڕەوەکانی ئەو وڵاتەوە ڕووی لە زیادبوونە و لە دوایین هێرشدا بۆ سەریان زیاتر لە 50 کەسیان کوژران و بریندار بوون لەگەڵ لەسەرکارلابردنی حوسنی موبارەک سەرۆکی پێشووتری میسڕ و سەرهەڵدانی خۆپیشاندان و ناڕەزاییەکان لە ساڵی 2011 هێرش و پەلاماردانی مەسیحییەکان لە میسڕ ڕووی لە زیادبوون کردووە و چەندین جار هێرشیان کراوەتە سەر. ئەنجامدانی یەکەم کردەوەی تیرۆرستیش لە دژی مەسیحیەکانی میسر دەگەڕێتەوە بۆ ئاهەنگی سەری ساڵی 2011 کاتێک سێ ئوتومبێلی بۆمبڕێژکراو لە بەردەم کەنیسەی قەدیسن لە شاری ئەسکەندەریە تەقێنرانەوە و بەهۆیانەوە زیاتر لە 20 هاوڵاتی مەسیحی کوژران و نزیکەی 40 هاوڵاتی تریش بریندار بوون. هەروەها لە دوای لەسەرکارلابردنی محەمەد مورسی سەرۆکی پێشووی میسر کە سەر بە ئیخوان موسلیمین بوو، هێرش و پەلاماردانی مەسیحیەکان زۆر زیاتر بووە و لە مانگی ئابی 2013 هێرشکرایە سەر ژمارەیەک کەنیسەی مەسیحییەکان لە پارێزگاکانی ئەسیوت و جیزە و سویس و فەیوم و سەرجەمیان سووتێنران. لە مانگی کانوونی یەکەمی 2016 تیرۆرستێکی داعش لە ناو کەنیسەی بوتریسیەی مەسیحییەکان لە شاری قاهیرەی پایتەختی میسر خۆی تەقاندەوە و بەهۆیەوە 29 هاوڵاتی مەسیحی کوژران و دەیانی تریش بریندار بوون. کە دواتر بووە هۆی دروستبوونی ئاڵۆزی لە نێوان مەسیحی و موسوڵمانەکانی میسر، بەڵام بە زوویی لەلایەن پۆلیس و هێزە ئەمنییەکانەوە ڕەوشەکە کۆنتڕۆڵ کرا. ئەم هێرش و پەلامارانە بۆ سەر مەسیحییەکانی میسر بۆتە هۆی ئەوەی ژمارەیەکی زۆر لە مەسیحییەکانی ئەو وڵاتە ماڵ و شوێن و ناوچەکانی خۆیان بەجێ بهێڵن و ڕوو لە وڵاتانی ناوچەکە و ئەوروپا بکەن بە مەبەستی خۆپاراستن لەو هێرش و پەلامارانە و لە ناوخۆی میسریش پۆلیس و هێزە ئەمنییەکانی ناچار کردووە پلانی توندتر بگرنەبەر بۆ ڕاوەدوونانی گرووپە تیرۆرستی و توندڕەوەکان. لە دوایین هێرش و پەلاماریشدا کە ڕۆژی هەینی 26 ی ئایاری 2017 ئەنجام درا، ژمارەیەک چەکدار تەقەیان لە پاسێک کرد کە ژمارەیەک هاوڵاتی مەسیحی تێدا بوو، بەهۆیەوە زیاتر لە 50 کەس کوژران و بریندار بوون. چاودێرانی سیاسی لە میسڕ، زیادبوونی هێرش و پەلامارەکانی سەر مەسیحییەکانی میسڕ بە جۆرێک لە تۆڵەسەندنەوە دەزانن و دەڵێن، گرووپە تیرۆرستی و جیهادییەکان مەسیحییەکانی میسڕ بە هاوکارێکی سەرەکی ئەو شۆڕشە دەزانن کە لە میسڕ پێی دەوترێت شۆڕشەکەی سی یۆنۆ و بەهۆیەوە محەممەد مورسی لەسەر کارەکەی لابرا کە سەرۆککۆماری ئەو وڵاتە بوو.